لەم بەحری فیتنە بەڵکی نەجاتت بدا خودا داوێنی یاخودا بگرە بەردە ناخودا بێکەس منم کەسێ لە زوبانم بگا نیە هەمدەم خودا نەناسن و دەم پڕ لە یاخودا عەهد و وەفایە سوخرەی بەد عەهدی جەفا هەر ما بە دادی ئەهلی وەفا دا بگا خودا هەر ئەو کەسە کە خەیری دوعای خەیری دیوە لێم دایم دوعامە شەڕی لە من لا بدا خودا لوتفێ بە حاڵی من کە وتم ئەو وتی بە قار تۆ شێخی با خودا و ئەمن شۆخی ناخودا. غەیری ئەمە کە سوێندی درۆی پێ بخۆن و بەس، قوربانی ناوی، ناوی لە ناوا نەما خودا. تا زوڵمەتی وجوودە تەریکی لە نووری عیشق سێبەر نەما، هەتاوە کە مەحوی نەما خودا.